سڵاوی خوای گەورەتان لێبێ بینەرە بەڕێزەکانم، لە سەنتەری مارڤێلا لای دکتۆر زانا عەزیز لەگەڵتان دەبین بۆ باسکردنی بابەتێکی زۆر هەستیار و زۆر گرنگ کە باس لە هەڵچوون و تێکچوونی هەڵچوونی لای منداڵانی ئۆتیزم و ADHD کە دایک و باوکان یاخود ڕاهێنەرانی ئەم بوارە زانیارێکی زۆر کەم لە ئەم بوارەدا هەیە. لەگەڵمان بن. سڵاوی خوای گەورەت لێبێ کاک دکتۆر. سڵاو لە جەنابیشتان زۆر بەخێر زۆر زۆر سپاس کە بەردەوام لەگەڵمانی بۆ بەشکردنی زانیاریەکان ئەمەیان یانی بڵێم هەستێکی ئەوەندە خۆشە سپاس بۆ ئێوە هەستێکی ئەوەندە خۆشە کە ان شاء اللە هەدەفی یەکەمان گەیاندنی زانست و زانیاریەکە بە دایک و باوکان یاخو ڕاهێنەران و مامۆستایانی ئەم بوارە دەستتان خۆش بێت کاک دکتۆر یاخوا سەلامەت بن خوا سەلامەتتان کە ان شاء اللە کاک دکتۆر گیان. ئەگەر باسی هەڵچوونەکان بکەین بە گشتی هەڵچوونەکان چین و هەروەها تێکچوونی هەڵچوونەکان لای منداڵانی ئۆتیزم و ADHD ئەم میکانیزمە چۆنە؟ بەڵێ. لە ڕووی neurological یەوە، لە ڕووی زانستییەوانێ، هەڵچوونەکان زمانی ناوەوەی جەستەیە کە بە ڕووی دەرەوەی جەستە بانگەوازی ناوەوەی جەستەمانە کە یانی زمانی ناوەوەی ناخمانە. ئەگەر سەرەتا لەسەر کەسێکی ئاسایی باس لە هەڵچوونەکان بکەین، هەڵچوونەکان پرۆسەیەکە، کردارێکی بایۆلۆجییە سەرەتا، بەڵام دوایی ویستی مرۆڤ دەستی بەسەر ئاگرێ. لە نێو مێشکی ئینسانە، لە نێو سەنتەری مێشکی ئینسانە دەزگایەکمان هەیە پێوترێ دەزگای limbic system. کەم دەزگای limbic system ە لە کاتی مومارەسەکردنی هەڵچوونەکانە چوار جیهەتی نێو ئەم دەزگایە active ە بن، connection دروستەکەن و دەست بە کارکردنەکەن و چالاکترین بەشی مێشکە بن لەو کاتەیە. بۆ نموونە یەکێک لە بەشەکان پێی ئەوترێ amygdala، یەکێکیان پێ ئەوترێ hypothalamus، یەکێکیان پێ ئەوترێ thalamus، یەکێکیان پێ ئەوترێ hippocampus. کاتێک کە مرۆڤ مومارەسەی هەڵچوونێگەکا ئەم چوار بەشە پێکەوە کارەکەن. چۆنایی کارەکەن؟ سەرەتا بیرمان نەچێ من هەمیشە هەڵچوونەکان و sensitive یانی هەستەوەرەکان وەک خوشک و برا پێکەوە وەسفەکەم لە ڕووی دەروونیەوە هاوکاری هەمیشە پێکەوە کارەکەن سەرەتا مرۆڤ لە ڕێی هەستەوەرەکانەوە زانیاریەکان وەرەگرێ و لە ڕێی هەڵچوونەکانەوانێ نمایشیەکاتەوە کاردانەوەی بۆ ئەو هەستەوەرە ئەبێ سەرەتا body sensitive یان با بڵێین هەستەوەرەکانی جەستە با بڵێین signal ێک وەرەگرن زانیاریەک وەرەگرن ئیتر لە ڕێی چاوە بێ لە ڕێی لوتەوە بێ لە ڕێی گوێوە بێ زانیاریە وەرەگرن کە زانیاریەکیان وەرگر ڕاستەوخۆ لە نێو دەزگای limbic system ا thalamus پێشوازی لەم زانیاریە ئەکات کە پێشوازی لەم زانیاریە کرد ئەینێرێ بۆ بەشی دووهەم کە ناوی cerebral ە ئەم cerebral ە ئیشی چییە لە نێو سەرە ئەکەوێتە نێو بەشی cortex ی سەری مرۆڤەوانە ینی توێشی سەرەوەی مێشک کە هەوڵ ئەیا تێبگا لەو information ی کە پێی گەیشتەوە بۆی بینێرێ بۆ جیهەتەی کە تایبەتە بەو زانیاریە. ئەلەم کاتەیا cerebral زانیاریەکە ئەنێرێت بۆ amygdala. Amygdala تەبعەن مەنبەعی هەڵچوونەکانە لە ئینسانا. Amygdala signal ئەنێرێ بۆ جیهەتێکی تر کە پێوترێ hypothalamus کە ئیشی hypothalamus بەڕێوەبردنی هۆرمۆنەکان و دروستکردنی هۆرمۆنەکانە. ئەلەم کاتەیا بەپێی هەڵچوونەکە hypothalamus هۆرمۆن دروستەکا. ئەگەر ئەم واقیعە لەسەر مناڵێکی ئۆتیزم تەتبیق کەین، بۆ نموونە مناڵێکی ئۆتیزم هەستیاری بیستنی هەیە، بە دەنگی بەرز، گسکی کارەبا، مجەفیفە، خەڵاتەی دروستکردنی میوە، گریا ئەگری، پێی ناڕەحەتە، زۆر هەستیارە. ئەلەم کاتەیا کاتێک ئەو سەوتە بێزارکەرە کە ئێتە ناوە بۆ مناڵەکە یەکسەر وا ئەکات. ئەمە لە کوێوە هاتووە؟ ئەم پرۆسەیە چۆن لە مێشکا ڕوو ئەیا؟ ئێمە چی بکەین وەک ڕاهێنەر بۆی بتوانین ئەم کردارە لابەرین، کەمی کەینەوە؟ بە هیچ جۆرێک. چونکە ئەمە مانای ئەوەیە پەیوەندی نێوان هەستەوەرەکان و هەڵچوونەکان خراپە، تێکچووە. کاتێک ئەم سەوتە داخڵی مناڵی مێشکی مناڵێکی ئۆتیزمە بێ، ڕاستەوخۆ thalamus یەکەم جار پێشوازی لەم سەوتە ئەکا. دوای ئەوەی کە پێشوازی لێ کرد وتمان ئەینێرێ بۆ کوێ؟ بۆ بەشی دووهەم کە cerebral ە. Cerebral ە لە زانیاریەکە تێگا ئەزانێ ئەمە سەوتێکە، سەوتێکی نەناسراوە، سەوتێکی بەرزە. یەکسەر ئەینێرێ بۆ amygdala. Amygdala بۆی کاردانەوەی هەبێ، چونکە مرۆڤ هەتا signal ەکە نەگاتە amygdala کاردانەوەی بۆ هیچ شتێک نابێ. بەڵێ amygdala کە پێشوازی لەو شتە ئەکات یەکسەر signal ئەنێرێ بۆ hypothalamus بۆی بە پێی تێگەیشتنی لەو هەڵچوونە ڕەد فعلی هەبێ، reaction ی هەبێت. ئەلەم کاتەیا لەبەرەوەی سەوتەکە تەحلیل نەکراوە لە مێشکی مناڵی ئۆتیزمەکەیە. نامۆیە لێی تێناگا نازانێ ئەمە سەوتی چیە هەمیشە ئەو کاتێ ئەم سەوتەی بیستووە ترسی بۆ دروست بووە چونکە مناڵەکە ئەو بەشەی کە بەرپرسە لە تەحلیلی سەوت لە مێشکا باش کار ناکا بەهۆی ئۆتیزم بوونەکەیەوە گرفتی بۆ دروست بووە چی ڕوئەیا hypothalamus هۆرمۆنی کۆرتیزۆڵ بەرز دەکاتەوە چونکە hypothalamus چیەکە بەڕێوبەری هۆرمۆنەکانە هۆرمۆن دروست دەکات ئەلەم کاتەیا هۆرمۆنی پێویست بۆ ترس چیە؟ کۆرتیزۆڵ بەرزەکاتەوە، هۆرمۆنی دۆپامین دائەبەزێنێ، مناڵەکە reaction ەکەی لە چرکە ساتێکا یەکسەر دەستەکرێ بە گوێیەوە، بەڵام لە ڕووی کیمیای و بایۆلۆجی و نێڕۆلۆجییەوانێ لە ناوە ئەو هەموو گۆڕانکارییە ڕوویە، پرۆسەیەکی ئاڵۆزە. ئەگەر دیقەت بەی ئاسکە خان، ئە لێرەیا گرفتی مناڵی ئۆتیزمەکە لە کوێیە، ئا لەم وردەکاری و لە نێو دەزگای limbic system و لەو پرۆسە کیمیاییە. ئێمە وتمان یەکێک لە بەشەکانی مێشک پێوترێ cerebral. Cerebral چییە؟ ئیشی چییە؟ تێگەیشتنە لەو information ە، لەو زانیاری کە یەتە ناو مێشک. لەبەر ئەوەی مناڵی ئۆتیزم، ئۆتیزمی هەیە، ئۆتیزمیش لە مێشکا ڕووئەیا، کار و فرمانی ئیشی ئەم بەشەی مێشک کە cerebral ە خراپ بووە، ئیش ناکا، تێکچووە. بۆیە cerebral ناتوانێ زانیاریەکە وەک زانیا وەک خۆی وەرگرێ، تێناگا لێی، کە تێناگا بە تەئکید ئەو کاتە amygdala ش تێناگا، چونکە دوای خۆی ئاڕاست signal ەکە ئیشارەتەکە ئاڕاستەی amygdala کە کە ئەم تێنەگەیشت بە تاکید amygdala ش تێناگا، کە amygdala تێنەگەیشت ئەو کاتە حاڵەتی fight and flight لە مێشکا ڕوایە، یعنی یان ڕووبەڕووبوونەوە یان ڕاکردن. زۆربەی زۆری مناڵانی ئۆتیزم کە تێناگەن نییە ڕاکەن، ڕاکردنەکەی چۆنە؟ تونگ دەسەگرێ بە گوێ نایەوێ ئەو شتە بێتە. بۆیە ئەمە بە گشتی کرداری هەڵچوونە لە مناڵە. ئەوەی کە گرنگە لێرە باسی بکەین، ئامۆژگاریم بۆ ڕاهێنەرە خۆشەویستانەی کە لەم بوارەیە کارەکەن، توند دەستیان ئەگوشم، سوپاسیان ئەکەم. هەمیشە هەوڵبەن بە شێوازێکی زانستی لە پرۆسەکان تێبگەن، چونکە تۆ تاوەکو لە ناوەوە نەزانی کار بکەی چی ڕوودەدا، هەرگیز ناتوانی بە هەندێک ڕاهێنان مناڵەکە بگۆڕی. کەواتە توانین بڵێین هەڵچوونەکان زمانی پەیوەندیە، منداڵێک شتێکی دەوێت لە دایک یاخود لەم ڕاهێنەر یان لەم کەسوکاری ناتوانێ یانی نە بە زمان کە قسەی بکە و گوزارش لەو داواکاریەی بکە نە بە زمانی ئاماژە بە پەنجە یاخو بۆ نمونە هۆشیاری هەوێ ئاگایی ئەوەی هەبێ ئەو منداڵ دەستی دایکەکە بگرێ بۆ نمونە بیبە بۆ ئەو شوێنەی فڵان شتم دێ کەواتە توانین بڵێین کە ئەم هەڵچوونە وەکو زمانێکی پەیوەندی بەکاری دێنێ دەبێت دایکان بۆ نمونە هۆشیار بن لەوەی کە ئەم هەڵچوونی ئەم منداڵە نەبێتە خوویەک کە زۆر زۆر بە تووندی هەڵچوونەکەی بەردەوام بێ یاخو ماوەی هەڵچوونەکەی زۆر بێت؟ بەڵێ. مناڵ کە کەوێ بە عەرزە بۆ نموونە یان شتێکی بەرەکەوێ یەکسەر دەست دەبا بۆ ئەو شوێنەی کە ئازاری پێکەوت وایە؟ مناڵی ئۆتیزمیش کاتێک گرفتی لە هەر شتێکی ناوەوە هەبێ لە تێگەیشتنە مەبەستم مێشکە ئەو کاتە ڕاستەوخۆ دەستی ئاماژە ئەبا بۆ جێگەیە گەر بە سەوتێک ئیزعاج بێ دەسەگرێ بە گوێچکەیەوە گەر بە ڕووناکی ئیزعاج بێ دەسەگرێ بە چاویەوە یان مناڵەکە ئەگەر بۆ نمونە کەم هەستی هەبێ دەنگێکی بەرز بەرزێ ئێمە پێی سەغڵەتی بەزە و ئاساییە بەلایەوە بۆیە ئەبێ یەکسەر ئێمە تێبگەین و دەست دەست بەرین بەو برینەی کە ئەو هەیەتی و لێوە دەست بکەین بە چارەسەر. یەکێک لە شتە هەرە گرنگەکان بەڵێ هەڵچوونەکان زمانی جەستەیە، زمانی ئاماژەیە، زمانی پەیوەندییە، بە زمانی بێدەنگ پێمان ئەڵێن کە ئێمە چ کێشەیەکمان هەیە لێوە دەست پێ بکەن. بۆیە گرنگە ڕاهێنەر ئەمە تێبگا کە ئەزانێ مناڵەکە هەستیاری بیستنی هەیە، باشترین پلان و پڕۆگرام دابڕژێ بۆی ئەو هەستیاری بیستنە چارەسەر بکات. منداڵێک هەڵچوونی هەیە بەرامبەر بۆ نموونە ئەوەی کە دەوروبەری کۆنتڕۆڵ بکا، هەنی زۆربەیان هەستی ئەوەیان هەیە کە ئەم هەڵچوونە بەردەوام بەکار دەهێنن بۆ ئەوەی دایکە یاخو باوکە مامۆستاکێتی بکەوێتە ژێر ڕکێفیەوە بە زووترین کات داواکارەکەی بۆ جێبەجێ بکا. ئێمە کاتێک کە زانیمان بۆ نموونە داواکارەکەی شتێکی نەشیاو و ناپەسندە چۆن وا بکەین یانی قەناعەت بەو منداڵە بکەین لەو دۆخەدا بۆ نموونە هەم هەڵچوونەکەی کۆنتڕۆڵ بکەین هەم واش بکەین بۆ نموونە ئەم داواکاریە کە ناپەسندە نابێت جێبەجێ بکرێت. بەڵێ پرسیارێکی جوانە. دیقەت بەن زۆربەی مناڵان کاتێک کە داوای شتێک دەکەن مناڵی ئاسایی نایان نەیتێ پەنا بۆ گریان ئەبەن. گریان چییە؟ یەکێکە لە هەڵچوونەکان. ئەندامێکی جەستەیە بەس ئەندامێکی نادیارە یەکێکە لە هەڵچوونەکان. ئەیەوێت لە ڕێگەی ئەم هەڵچوونەیە بگا بە ئاواتەکەی. ئیتر پسکیتێکە، شیرینییەکە، چوونە دەرەوەیەکە. هەمیشە مناڵان بەڵێ هەوڵێن و ڕێگەی بەکار بێنن بۆ گەشتن بە ئامانجەکانیان، چونکە مناڵ زۆر لەوە زیرەکتر و وریاترە بۆ خۆی. کە وەکۆی کە ئێمە وەکو مناڵی بینین. ئا لەو کاتەیە باشترین شت ئێمە وتمان بەشێکی دەزگای limbic system چییە؟ با بڵێین نەک بەشێکی دەزگای limbic system، بەشێکی گرنگی مێشک cerebral ە کە بەرپرسە لە تێگەیشتن لە مەعلومەکان کە ئێنە ناوانێ. ئەم شتە چییە؟ بۆ وایە؟ گەر ئەزموونی نەبێ فێری ئەکا کە ئیتر تێبگە ئەمەش هەیە. یانی ئیزافەیەکە بۆ زانیاریەکانی ناوەوەی مێشک. هەموو ئەو مناڵانەی کە ئۆتیزمیان هەیە لە بەشی cerebral ا گرفتیان هەیە، تێناگەن لە شتەکە، بۆیە بەو جۆرە مامەڵە ئەکەن. بۆیە ڕاستترین ڕێگە هەر ناسازییەک لە هەر هەڵچوونێکی مناڵەکە هەبێ، ڕاستترین ڕێگە تێی بگەینیت. بۆ نموونە مناڵێک هەستیاری هەستیاری بیستنی هەیە، ئۆتیزم و هەستیاری بیستنی هەیە، ئەبێ ئێمە لە ڕێگەی کۆمەڵە تەکنیک و ڕاهێنانەوە ئەم هەستیاریە کەم بکەینەوانێ. ئەگەر ئەمە ڕەبت کەینەوە بە پرسیارەکەی جەنابتەوە، چۆن وا بکەین ئەوان کاتێک کە شتێکیان هەیە پەنا بەنە بەر بەعزێ خوو نەریت بۆ ئەوەی بگەن بە شتەکانیان، باشترین شت تێگەیاندن و فێرکردنیانە. یەعنی چی دکتۆر؟ یەعنی فێریان بکەین بیر بکەنەوە، چونکە ئەوان نازانن بیر بکەنەوە. پێم وایە لە یەکێک لە بەرنامەکان باسمان کرد، مناڵان مرۆڤی ئاسایی بە گشتی کاتێک شتێک ئەبینێ بە سێ step ا تێپەڕێ، بە سێ هەنگاوە شتەکە ئەبینێ، بیر لە شتەکە ئەکاتەوە، جێبەجێی ئەکا. وتمان مناڵ ئەڵقەی ناوەڕاستی نییە، هەر شتەکەی بینی حەزەکا جێبەجێی کا. ئێمەی گەورە ئەبێ هەوڵ بەین بیرکردنەوەکەی بۆ دروست بکەین. کارکردن لەسەر مناڵ و بە تایبەتی لەسەر مناڵانی خاوەن پێداویستی تایبەت پرۆسەیەکی گشتگیری پێکەوەییە، کۆمەڵێک زنجیرەیە، تەنها بریتی نییە لە چەند مانگێک و ئەوە. ئەبێ بە شێوازێکی ئەکادیمی هەموو ئەو ناسازییانەی لە مناڵەکە هەیە تۆمار بکرێ یەک یەک و هەر ناسازییەک کە هەیە پسپۆڕی خۆی لەسەری ئیش بکا نەوەکو من مامۆستای ڕاهێنەری تایبەتم یان لە بواری دەروونیان خزمەت دەکەم یان clinical psychology م یان هەر کەسێکم کە کار لەم لەسەر مناڵی ئۆتیزم ئەکەم ئیتر هەم هەموو بوارەکان ئەبێ من چاکی بکەم ئەبێ کەسێک کە کێشەی نوتقی هەیە پسپۆڕێکی نوتق ئیشی لەسەر بکە کەسێک کە کێشەی هەستەوەر و هەڵچوونی هەیە کەسێکی شارەزا لەم بوارەیە کاری لەسەر بکە ئەگەر وامان کرد بە داتا و بە ئامار ئیشمان لەسەری کرد مناڵەکە دەرەنجامی ئەبێت. زۆر باشە لایەنی سۆزداری منداڵێکی ئۆتیزم یاخۆ ADHD ئەگەر بۆنمونە بیبەستینەوە بە لایەنی هەڵچوونیەکەیەوە هەست دەکەی هەندێک جار لە ناکاو بۆنمونە ئەم منداڵانە کە بۆنمونە ناهاوسەنگی هەستەوەرەکانیان هەیە زۆربەیان بە بەرکەوتن بۆنمونە ئیزعاج دەبن باشە بەڵام هەندێک جار لە ناکاو زۆر زۆر ینی هەست دەکەی بۆ من ئەمە پێشبینی کراو نییە هەستی باوەشکردن یاخود لە ماچ کردنیان بۆ کەسی بەرامبەر جا ڕاهێنەر بێ دایک و باوک بێ ئەمەشیان هەر گرفت لەوەیە کە ینی بۆ نمونە بە گرفتێکی هەڵچوونی دادەندرێ ئەم منداڵە. ئاسکە خان مناڵانی ئۆتیزم کێشەیان لە wire ەکانی سەریانا هەیە یەعنی لە دەمارە خانە دەم خۆش ئەم خانانە وەکو مناڵێکی ئاسایی نین مرۆڤێکی ئاسایی خانە دەماریەکان گەر ئاوا بەدەست بیشوبهێنین یانی نموزنەی لەسەر بێنینەوە خانە دەماریەکانی سەریان ئاوا گەر ئەمانە چوار خانە دەماری بن هەر دانەیەک بۆ دانەی خۆی ڕۆشتووە بۆ تاکی خۆی ڕۆشتەوە ڕەبت دروست بووە لە نێوانیانە بەڵام مناڵانی ئۆتیزم ئەمدا ئەم خانە دەماریە کە ئەبێ بەمەوە بنووسێ بەڵام بێرەوە نووساوە بۆیە signal ەکان کە ئەڕوا وەڵامەکە شتێکی کە بەڵێ وەڵامێکی ڕاست دەرناچێ بۆ ئەو تاکی ئەمە ئێرەیە ئێرە نییە بۆیە لە دەرەنجاما زۆربەی جار میزاجی مناڵی ئۆتیزم گرفت گرفتی تایە چونکە سەرجەم مناڵانی ئۆتیزم یانی 100% مناڵانی ئۆتیزم کێشەی anxiety یان هەیە یعنی هەمان قەلەقن یعنی چی هەمان سترێسیان هەیە هەمان هۆرمۆنی کۆرتیزۆڵیان بەرزە و هۆرمۆنی دۆپامینیان نزمە و یەکێک لە ئیشەکانی amygdala سەرپەرشتیکردنی mood ی ئینسانە، میزاجی ئینسانە. کاتێک کە signal ەکە، با بڵێین wire ەکانی مێشک یا بڵێین neurotransmitter ەکانی مێشک خەلەلیان بۆ دروست بووە، بە تەئکید کاریگەری لەسەر دەزگای limbic system و لەناو دەزگای limbic system amygdala ئەبێ کە بەڕێوبەری mood ە، میزاجی ئینسانە. ئە لەم کاتەیا مادام ئەو سەنتەرەی کە mood، میزاجی ئینسان کۆنترۆڵ ئەکا کێشەی تیایە، بۆیە نەساز ئیشەکە. کاتی پێکەنینە پێ ناکەنێ. کاتی گریان نییە ئەگری. ئێمە ڕاهێنانی پێکەین لە پڕ هەستی سۆزی بۆ جوڵێ باوەشمان پیاکە. هەموو ئەم نەسازیانە لە هەڵچوونی مناڵە ئەگەڕێتەوە بۆ تێکچوونی دەزگای amygdala کە گرنگترین دەزگایە لە ئینسان. کاتە هەڵوەسە هەڵوەسە بۆ نمونە بیستنی سەوتێکە بەلای من و تۆ کە گرفتێکمان نییە ئاساییە بەڵام بۆ لای بۆ منداڵێکی ADHD یاخود ئۆتیزم لەوانەیە جێگەی سرنج بێ قەلەقی و ڕاڕایەکی بۆ دروستکە هەلوەسەش دەکەوێتەوە بواری ئەوەی کە بۆ نمونە لەگەڵ هەڵچوونەکان هەماهەنگی هەبێ وەکو هەستەوەرەکان. مناڵانی ئۆتیزم زۆر لە دنیای subconscious ئاژین یانی لە دنیای نائاگاییە هەمیشە ئەوان لەگەڵ خەیاڵەکانی ناو مێشکیانە. لە بەرنامەی پێشووترا لە بەرنامەی هەستەوەرەکان نموزجێکم باس کرد ئەوان پێیان خۆشە لە یەک کاتا تەنها پێشوازی لە یەک دەنگ لە یەک ڕەنگ لە یەک شکڵ لە یەک بارودۆخ بکەن. ئامادەی داهێنان یانی حەزی داهێنانیان نیە وەنیە بۆ نمونە دەنگی کە لەو دەنگەی کە هەڵیان بژاردووە دەنگی کە تاقی بکەنەوە تامی کە ڕەنگی کە ببینین. خۆش بۆچی؟ چونکە مێشکی ئەو بەس تەنها توانای ئەو هەیە ئاشنا بێ بە چەند شتێک لە غەیری ئەو شتانە ناتوانێت پێشوازی لە هەستەوەری تر یان emotional هەڵچوونی کە بکا. کاتێک کە ئێمە بە ناچاری ڕووبەڕوویان ئەکەینەوە ئەوان ناتوانن پێشوازی لێ بکەن. بۆیە ڕاستترین شت لەم بارودۆخەیە باشترکردنەوە یان چاترکردنی هەڵچوونەکانیان یانی باشترکردنی دەزگای amygdala یە لە مناڵانی ئۆتیزمە. زۆر باشە کاک دکتۆر ئەو ئەوەی کە زۆر زۆر گرنگە دەتوانین ئاماژە بەوە بکەین بۆ نمونە کۆنتڕۆڵکردنی هەڵچوونەکان تەنها و تەنها بە کۆمەڵێک ڕاهێنانی ئەو بوارە دەتوانرێت بۆ نمونە هاوسەنگێک دروست بێتەوە لە نێوان هەستەوەرەکانیش و لە نێوان هەڵچوونەکانیش. بەڵێ ئەزانی بۆ ئەوەی ئێمە باس لە چارەسەر بکەین سەرەتا ئەبێت تێبگەین ئەسڵەن هەڵچوونەکان چییە؟ باش هەڵچوونەکان لە کوێ ڕوو ئەیەن؟ کام بەشانە لە جەستەیان مەعنین بەم هەڵچوونانە؟ ورد شرۆڤەی ئیشەکە بکەین جا لە مناڵێکەوە بۆ مناڵێکی کە ئەلێرەوە سەختی دەست پێکا مناڵێکی ئۆتیزم بۆ مناڵێکی کە هەڵچوونەکانی جیاوازە ڕاستە هەمویان لە نێو دەزگای limbic system و با بڵێین جیهازی amygdala وە ئەم هەڵچوونانە پێشوازی لێ ئەکرێ و مومارەسە ئەکرێ ڕاستە هەمیان یەک جۆر دەزگایە یەک ناوە بەڵام هەر یەکێکیان هەڵچوونەکانیان ئەمەش وا ئەکا جیاوازی تەبیعەتی نێوان مرۆڤەکانە بۆیە کاتێک کە زانیمان لە ڕووی neurology یەوانێ هەڵچوونەکان چین و چۆن کاریان لەگەڵ ئەکەین ئەو کاتە تێئەگەین. موهیمترین شت لێرە ئێمە مێژووی thalamus و hypothalamus لەسەر مناڵەکە بزانین. بۆ نمونە thalamus یان hypothalamus کە بەڕێوبەری هۆڕمۆنەکانن، هۆڕمۆن دروستەکەن باشە هەندێک خوو کردار هەیە کە وا ئەکا ئەم دەزگایە لە مێشکا تێک بچێ. بۆ نمونە یەکێک لەوانە ئایا ئەم مناڵە لە history مناڵەکە یان لە مێژووی مناڵەکە عەمەلیاتی مێشک ڕووی نایەوە؟ ئایا مناڵەکە بە درێژایی تەمەنی تووشی کێشەی با بڵێین anorexia نەبووە، بەدخۆراکی؟ ئایا مناڵەکە با بڵێین ئەشیعەی زۆری بۆ نەگیراوە بە تایبەتی دایکەکە لە کاتی حەملە؟ ئیلا ئەم خاڵانە بۆ منداڵێکی ئۆتیزم یان بۆ منداڵێکی ئاسایش دەتوانین یانی بڵێی بۆ نمونە ڕەبتی بکەی؟ فێربوون لە ناو thalamus ا ڕوایەت. فێربوون مرۆڤێ فێر بێ لە ناو thalamus ا فێربوون ڕوایە یانی ئەو بڕیارەیە کە مرۆڤەکە فێر بێ یان نا. باشە کە مرۆڤەکە فێر نابێت کەواتە گرفت لەو بەشەیە هەیە. ئەو بەشە چ شتێک تێکیایە؟ ئەکرێ یەکێک لەم شتانەی کە باسم کرد، عەمەلیاتی سەر، ئەشیعەی زۆر لە کاتی سک پڕیە، مناڵەکە بە مێژووی تەمەنی تووشی بەدخۆراکی خۆراکی بووە، ترامای قورس، کێشەی نێوان دایک و باوکی بە بەردەوامی، باشە؟ ژینگەیەکی ناساز. ئەمە بۆ مناڵ مناڵ بە گشتی. ئەگەر ئۆتیزمی هەبێ ئەوە بە دڵنیاییەوە مناڵەکە خۆی لە خۆیا مێشکی کێشەی تیایە. چونکە ئێمە ئەڵێین thalamus ئەکەوێتە کوێ؟ ئەکەوێتە نێو مێشکەوانێ. هەر شتێک وا بکا کە مێشک گرفتی بەر بکەوێ thalamus یش کێشەی بۆ دروست ئەبێت. ئێ مناڵەکە ئەسڵەن ئۆتیزمی هەیە یانی ئەسڵەن مێشکی کێشەی تیایە. کەواتە بەڵێ thalamus کێشەی بۆ دروست ئەبێ. ئا لەم کاتەیا کە thalamus کێشەی بۆ دروست بوو ئێمەی ڕاهێنەر ئەبێ ئیش لەسەر چی بکەین؟ بە مێژووی history مناڵەکەیا بچینەوە پاشان هەوڵ بەن ئەم جیهەتانەی کە وتم ئەکەونە ناو دەزگای limbic system ەوانێ ئەو چواردانەیە بە ڕاهێنان بە جۆرەها تەکنیک هەوڵ بەین کە هاوکاریان بین چۆن چاک بوونەوە. پرسیارێکی گرنگ دروست ئەبێ با منم پرسیارە خۆم لە خۆمی بکەم. ئایا ڕاهێنان وا ئەکات هەڵچوونەکانی مناڵ یان ئەم دەزگایانەی کە باسمان کرد limbic system تەتویر بکەن گەشە بکەن؟ بە دڵنیاییەوە 100%. بە ئەزموونی کارکردنم چەندین نموزجم بینیوە. باشە بۆیە هەمیشە ڕاهێنەران هەڵنەخەڵەتێن یانی تێنەکەون. تۆ بڵێی ڕاهێنەر بتوانێ بەشێکی بەڵێ زۆر باش ئەتوانێ کاریگەری لەسەر هەموو بەشەکانی مێشک دروست بێ. ئێمە بۆ نموونە ئەڵێین هەڵچوونەکان لە نێو amygdala یا ڕووئەیەن. کاتێک amygdala تێک چوو هەڵچوونەکانیش تێگەچن. مناڵی ئۆتیزم بە موتڵەقی کێشەیان ئەلێرە هەیە لەم نێوەندەیا هەیە. ئا لەم کاتەیا تۆرە هەڵچوونەکان چاک بکە یانی چی amygdala چاک بکە. چۆن amygdala چاک بکەن؟ مناڵی ئۆتیزم بە گشتی زۆربەیان حەزەکەن لەشیان پرێس بکەیت. بۆیە زۆربەیان هەڵبەزیان زۆرە ئەوە حەزیان لەو یاریە نییە. جسمی خۆیان پرێسەکەن بە توندی لە شتێک. تۆرە لە ڕێگەی مەساجەوانێ. مەساجی جەستەوانێ دیقەت بە مناڵەکە لەبەر دەمتا بێ بە مەڵحەم نەرمە بێت بێدەنگ زۆری پێ خۆشە ئا لەم کاتەیا تۆیش لەسەر هەڵچوونەکەی ئیش لەسەر دەزگای amygdala ئەکەی چکا بۆ یەکسەر amygdala بە hypothalamus هەیە هەستێکی خۆشم هەیە یەکسەر hypothalamus ڕائێت کە هۆرمۆنی دۆپامین دروست بێ کە هۆرمۆنی هەستی خۆشە تەنها تۆ مەساجەکەی تۆرە ڕۆژانە بەردەوام و شتانی مناڵەکە هەست بە ئارامیەکە دووبارەی بکەرەوە یانی چی یانی تۆ دەزگای amygdala و ڕەبتی نێوان amygdala و hypothalamus کە دەردانی هۆرمۆنی دۆپامین و هەستی خۆشە بۆ مناڵەکە زیاکەی دوایی مێشک عادەتی پێوە ئەگرێت کە مێشکیش عادەتی پێوە گرت مناڵەکە لە ڕووی هەڵچوونیەوە کۆنتڕۆڵ ئەبێت. بەڵام دەتوانین بڵێین بەو مەرجەی ئەو مەساج کردنە یان لە ژێر چاودێری کەسێکی پسپۆڕ بێ یانی بۆ نمونە عیلمی ئەم بێ زانستی بێ یاخو بۆ نمونە کەسێکی بواری ئەکادیمی ئەو بوارە پێی بکات. بە تاکید لە هەموو مەجالەکانا خەڵکی شارەزا، خەڵکی پسپۆڕ، خەڵکێک کە ئەزموونی زۆر بێ لەو کارەیا هەستێ بە کارەکە باشتر هەدەفە پێکێ. بەڵام لێرەوە سەختیەک دروست ئەبێت. یانی من حەزەکەم بەرچاو ڕوونە بم بەو خوشک و برایانەم کە لە سەنتەرەکان ڕاهێنانەکەن. تۆ مامۆستایەکی پەروەردەی تایبەتی یان دەروونناسیت تەواو کردووە، بەڵام لە بواری مەساجا هیچ شارەزاییەکت نییە. کە شارەزاییت نییە مەعنای ئەوە نییە کە ئیتر بەبێ ئەم کارە نابێت تۆ دەستی بۆ بەری. چونکە تۆ لەگەڵ مناڵێکی خاوەن پێداویستی تایبەت کارەکەیت. بۆیە باش وایە چەند شتێک لە نێو ئیشکردن لە نێو مناڵانی خاوەن پێداویستی تایبەت بکەیتە مەشخەڵی مێشکت و هەوڵ بەیت لە ڕێگەی دەورات و خەڵکی پسپۆڕ و شارەزایی و شەهادەی ئەکادیمی بێنی، بۆی بتوانی ئیتر لە سەنتەرەکانا لەو چەند مەجالایە ئیشەکەی بۆ نمونە من بۆ نمونە ئەڵێم لەم سەنتەرەیە مەساج کردنی دەم و چاو ناو دەم مەساج کردنی جەستە بۆ نمونە دەرزی کردن بۆ مناڵانی ئۆتیزم بۆ نمونە من بە ئەمان ئایدی من بن بۆ نمونە مامۆستا شاجوان تۆ کە دەروون ناسی بە ڕاهێنانی نوتق با ڕاهێنانی emotional ەکان هەڵچوونەکان بە ئایدی تۆ بێ مامۆستا ئاوەنگ با فڵانە و فڵان و فڵان ئایدی تۆ بێ ئەجا ڕێگەشیان پیشانێم چۆن ببنە پسپۆر چن بۆ بنە شارەزا لەم مەجالەیە چۆن بەم کارە سەنتەرەکان ئاوەدانە بنەوە بەم کارە مناڵان زیاتر قازانجەکەن بەم کارە ئەو ترسەی کە لە دڵی دایک و باوکایە و لە دڵی ڕاهێنەرێکایە من لەو بارە شارەزانیم چۆن بتوانم شارەزا ببم ئەڕەوێتەوە هەموو ئەم کارانەش لە دەرەنجامە لە خزمەتی مناڵەکەی. زۆر باش دەستکانت خۆش بێ هیچ شتێکی گرنگ ماوە کاک دکتۆر کە ئێمە من بیرم نەبووبێ لێت پرسام تو باسی. بە نسبەت بەوەی شتێکی گرنگ ئەگەر هەبێ دیسان یانی کۆی هەموو قسەکانم لەوە کۆکەمەوە تکایە ڕاهێنەرانی خۆشەویست دایک و باوکانی ئازیز کارتان لەسەر مناڵی ئۆتیزم و ADHD کرد لە هەڵچوونەکانیانەوە دەست پێ بکەن و هەمیشەش کەر ویستتان هەڵچوونەکانیان چاک بکەنەوە ڕەبت ئاشتەوایی نێوان هەستەوەرەکان و هەڵچوونەکان بکەن یەعنی چی؟ یەعنی ئەگەر ویستم هەڵچوونی مناڵێ چاک بکەم هەستەوەرەکانی ئەبێ چاک بکەم یەعنی چی؟ ئەو مناڵە ئەگەر هەستەوەری بیستن یان بینین یان بۆنکردن یان تامکردن یان دەست لێدانی هەیە ئەمانە بڕەوێنەرەوە چاکی بکە emotional ەکان یان هەڵچوونەکان خۆیان چاکەبن هەڵچوونەکانت چاک کرد زۆر شت لە مناڵا ئەگۆڕێ. هەتا هەڵچوون چاک نەکەی لە ڕێگەی هەستەوەرەکانەوە هەرگیز ناتوانی هاوکاری مناڵی ئۆتیزم. دەستکانت خۆش بێ هەمیشە سوپاس گوزارین سوپاس بۆ پێدانی ئەو دەرفەتانە سوپاس بۆ.